سڵاوتان لێبێ. کەسانێک لە ناو باڵەخانەی دادگاوە دەستیان لە ناو دەستی یەک و بە دڵخۆشیەوە دەچنە دەرەوە و هاوسەرگیری دەکەن. لەو لاشەوە کەسانێکی تر هەیە بە دڵێکی شکاوەوە دێنە دادگا تا داوای جیابوونەوە بکەن. بەرنامەی ڕوانگەی ئەمجارەمان تایبەتە بە جیابوونەوە و کاردانەوەکانی و ئەو کاریگەریانەی بەجێی دەهێڵێ لەسەر کۆمەڵگا و لەسەر تاک. خێزان وەک یەکەی پێکهێنەری کۆمەڵگا، بە ویست و ئیرادەی تاکەکان دروست دەبێ. هەر تاکەکانیشن کە لە هەندێ حاڵەتدا لە ژێر هەندێ فاکتەری کۆمەڵایەتی و ئابووری و کولتووری ئەم دەزگایە هەڵدەوەشێننەوە و دەیگەیەننە خاڵی جیابوونەوە. هەندێک لەو هاوسەرگیریانە لێرەوە دەست پێەکەن، بە خۆشەویستیەوە بە عاشقەوە دەست پێەکەن، کەچی دواتر کە ئەکەونە ناو ژیانی هاوسەرگیریەوە لێکتێنەگەیشتنێکی وا دروست دەبێ کە ناچار دەبن پەنا بۆ جیابوونەوە ببەن. ئەو کەسێک کە پێشتر ناسیم پێش ئەوەی کە زەواجی لەگەر بکەم نەفسی ئەو کەسە نەبوو کە زەواجم لەگەڵی کرد. بە هەموو نەوعەک گۆڕا، کەسایەتی گۆڕا، خێزانەکەیان لەگەر گۆڕان، بە هەموو شێوەیەک. ئەو کوڕە لە سەرەتا کراوە بوو زۆر، بەس دوای ئەوە کە هاوسەرگیرم لەگەڵی کرد هەموو شتێکی لە مەنع دەکردم. ئەو کوڕە نەیەتانی کەسایەتی خۆی بەرامبەر من پیشان بدات، دەبوو عایلەیان کوڕەکەیان دروست کردبا بەو نەوعەی کە خۆیان دەیانەوێتن بەرامبەر ژنەکەی بجولێنەوە. لە سەرەتای زەواجمانەوە تا ئێستا مەشاکلی زۆر زۆرمان هەبوو. یەک لە مەشاکلەکانمان ئاخر جار کە گەورە بوو دەستی لێ برند کردم بەو نەوعەی کە کێشەکەمان زۆر گەورە بوو دەستی لێ برند کردم و منی خستە خەستەخانە تا فەترێکی زۆر بە شێوەیەکی زۆر دڕندانە ئازاری دام. عایلەک هیچ داک و بابەک حەز ناکا کچەکەی یان کوڕەکەی جیا ببتەوە بەس لەگەر ئەوەش کە دەزانن ژیانی کچەکەیان دەکەویتە مەترسیەوە ناچارن بەوەی کە بڕیار بدەن کە لێک جیا ببنەوە لەبۆی کە ژیانی کچەکەیان نەکەویتە مەترسیەوە. بە خۆشەویستی شوم پێ کردیە حەتمەن حەزیشم لێیە یانی ئەو خۆشەویستیە بمابا بەس ئێستا کە ترسەکە زاڵ بوو بەسەر خۆشەویستیەکەی. یانی هەرچەند خۆشیشم بوێتن بەس ترسی ئەوەم هەیە کە ئەمن لەگەری بژیمەوە. زۆر باش ئەزانم ئەمن ناتانم پاش ئەو زروفەی وەک هەر کچەکی ئاسایی بچم داوای ئیش بکەم یان لەگەر عایلەی خۆم نا بەس خزمەکان بە چاوەکی تەماشە دەکەن بە و دەوروبەر ئەچێ هەر جێیەک ئەگەر بزانن کە ئەتوو جیابوویتەوە یان بێوەژنی بە تاوە چیت تەماشت دەکەن لەوانەیە زۆر شتێ لەوت ئاسانتر بکەن بەس لەبەر بەخوان ئیستفادەک بکەن. لە هەندێک کەیسی تردا جیاوازی تەمەن یاخود منداڵی تەمەنی ئەوانەی کە هاوسەرگیری دەکەن دەبێتە هۆکارێکی بەهێز بۆ ئەوەی نەکرێت ئەم هاوسەرگیرییە بەردەوام بێت و پەنا ببەن بەر جیابوونەوە. من ئەو کاتەی شووم کرد منداڵ بووم، 17 ساڵ بووم، بۆیە لە مەحکەمە ماریان نەدەبڕین. ئیتر مانگێکم مابوو بۆی ببم بە 18 ساڵ، بەڵام ئەوان بۆ ئەوەی نەزانن درۆیەکیان لەگەڵ من کردبوو کە پێویست بوو من بیزانم، بەڵام ئەوان پێیان نەگوتبووم، بۆیە هەر زۆر بەپەلە منیان گواستەوە، نەیانهێشت ببم بە 18 ساڵ، لە مەحکەمە مارەیان نەدەبڕی، تر من لە ماڵەوە بووم تا بووم بە 18 ساڵ، ئەو کات چووینە مەحکەمە مارەکردنەکەمان کرد، وتیان بڵێ تازە مارە کراوە مەڵێ گواسترامەتەوە. تر لەوێ بەو شێوەیە بوو کە مارەیان بڕین. دوو مانگ لە لای مامەوە، ئەو کاتە ژیانم زۆر زۆر ناخۆش بوو، هەستم دەکرد دەخنکێم. ئیتر شەو و ڕۆژم لێ نەدەڕۆیی. زۆر ناخۆش بووم، چونکە ژیانەکەم لەسەر درۆ بنیات نرابوو، نەمدەتوانی قەبووڵی ئەو وەزعە بکەم. کاتێک دەزانن کە تۆ جیا بوویتەوە، بە چاوێکی تر سەیرت دەکەن. بۆ نموونە وا دەزانن پاروویەکی بۆ ئەوان ڕێک کەوتووی. من زۆر جار لە زۆر شوێنا تووشی کێشە بووم لەوەی کە گوتومە جیا بوومەتەوە. بۆ نموونە جارێک چووم بۆ چاوپێکەوتنی ئیش، مدیرەکە کە لێی پرسم وتی تۆ جیا بوویتەوە یان کچی؟ منیش وتم جیا بوومەوە زۆر ئاسایی. وتی تەواو کەوایە زۆر باشە کەواتە وەرگیرای. تر هەموو ئەو هۆکارانە و زیاتریشە کە وام لێ دەکات نەتوانم لە لای زۆر خەڵک بڵێم جیا بوومەتەوە چەندە ئەوە مافێکی زۆر سەتایی هەر کەسێک کە بیەوێت جیا بێتەوە لە پیاوێک کە بزانێ و پیاوە ئیتر ناگونجێ لەگەڵ ژیانی ئەو. بێگومان جارێک چووم لە ئیشم هەبوو لە دایرەیەکی حکومی کە زابتەکە سەیری کرد لە دواوەی نفوزەکە نووسراوە متەلیقە ئەکسەر ژمارەی خۆی دانا لەسەر مێزەکە منیش تووشی شۆک بووم بۆیە هیچم نەگوت یەکسەر ڕۆیشتم تر ئەو شتانە وات لێ دەکەم بێزار بی نەتوانین لای هەموو خەڵک بڵێ ونمونە هەر لە ناو خێزانی خۆشت زۆر جار بە چاوێکی تر سەیرت دەکەن جیات دەکەنەوە لەو خوشک و برایانت کە لە ماڵەوەن بۆ نمونە تۆ نابێ ئەو فڵان جلک لەبەر کەی فڵان بچیتە فڵان شوێن لەبەرەوەی تۆ جیابوویتەوە من دوو ساڵ نەچوومەوە بۆ قوتابخانە هەر لەسەر ئەوەی کە زۆر قسەم بۆ دەگەڕاوە لە مەکتەب لەسەر منیان دەگوت کە جیا ببوومەوە بۆیە من دوو ساڵ وازم لە قوتابخانەش هێنا. من زانیم دوای ئەوەی کە جیا دەبمەوە قسەی زۆر دەکرێ قسە و باسی زۆرم لەسەر دەکرێ و هەروەها خەڵک بە خراپ بە باسم دەکەن هەم لە ناو خێزانەکەی خۆشم زۆر جار جیاکردنەوە دەکەن من لەگەڵ خوشک و برایەکانی ترم بەڵام تۆ لە ژیانی هاوسەرگیری تا هەتایە لە شوێنێک کە زانیت ئیتر ئەو هاوسەرگیریە ناتوانانی بەردەوام بکەیت پێویستە جیابیتەوە منیش وام کرد هەرچەند دەزانیم دواتر ناخۆشی زۆر دێتە ڕێم بەڵام هەر باشترە لەوەی کە تۆ لەگەڵ کەسێکا بژی کە بۆ هەمیشە نامرتاح بی هەمیشە کێشەتان هەبێ. من هەر ئەو کاتەی کە داوای جیابوونەوەم کرد هەرچەندە ماڵەوەش دەیانزانی کە من حەقی خۆمە لەوەی داوای جیابوونەوە بکەم ئیتر پێویستە جیا ببمەوە بەڵام هێشتاش هەر داکۆکیان لەوە دەکرد کە من بمێنمەوە باشترە لەبەر قسەی خەڵک هەم من تازە زەواجم کردووە ئەگەر پیاوەکە هەرچی بێچی نەبێت تەواو لە لای بمێنیەوە باشترە لەوەی قسەی خەڵکمان بێتە سەر بەڵام من هەر بەردەوام بووم لەسەرەوەی کە جیا ببمەوە هەرچەندە لە لای خودی ماڵەکەشەوە هەر ینی ڕێیان بۆ نەدەدا من لێیان جیا ببمەوە بەڵام من وتم تەواو هیچ شتێکم ناوێت لێتان نە ئاڵتونم دەوێ نە هیچ شتێک تەنیا جیابوونەوەم دەوێ و تر من بە ناخۆشیا تێپەڕیم تا گەیشتمەوەی بتوانم جیا ببمەوە بەڵام لە کۆتاییدا توانیم. خۆی لەو کاتانەدا ژن هەست بە برینێکی قوڵ دەکا لە ناخی خۆیدا بەڵام دەوروبەرەکەت زیاتر برینەکەت دەکەنەوە لەوەی کە ئەها بێن دەست بەسەرتدا بێنن بێن دڵت بدەنەوە بەڵام ئەوان هیچ کات ئامادە نین هەمیشە بیرت دەخەنەوە کە تۆی تر جیا بوویتەوە بیرخستنەوەکە زۆر قورسە. منداڵ وەک مانایەک لە ماناکانی ژیان و بەرهەمی ژیانی هاوسەری، بە نەبوونی خۆی دەرگایەک لە دەرگاکانی جیابوونەوە دەکاتەوە. کە شووم پێ کرد ئەو یەعنی تەبعەن ئەو هاتە داخوازی بین من ئەو کوڕ بوو ئەمیش کچ بووم ئەم 39 ساڵ بووم ئەویش تەمەنی 44 ساڵ بوو ئەم بەڕاستی حەزم بە ئینسانێکی بەدین بی و بە زەمیر بیت یعنی داوای ئەو شتەم دەکرد داوای پارەم نەکرد یعنی دا پێشتر خوازبینیم زۆر بکەم مەسەلەن پارەی هەبوو شتی هەبوو ئەم حەزم لێ نەبوو یان ژنی مردبوو یان مەسەلەن ژنی تری هەبوو حەزم نەدەکرد ئەو شتە ئەوە کوڕ بوو گوتم باش یعنی ئەتیادێ با با نەیبیتن پارەی نەبیتن کە شوم پێ کرد پرسیارم کرد گوتیان نەخۆشە نەخۆشی دڵی هەیە وەڵا لەکم لای باوکم باسم کرد گوتم ئەوە نەخۆشی دڵی هەیە گوتی چی تێدا ئینسانە یعنی نەخۆشە چ قەیدە یارمەتی بدە زیاتر ئەتوو با هیچی لێ نایەت نەخۆ یعنی عمرە دەست خوایە پاش ئەو مدەی یعنی زۆر یعنی بەڕاستی کە شوم پێکرد خۆشم ویست 2012 عملیات فتح صدری کرد عملیات کرد یعنی نەم دەزانی دەژی یان ناژی زۆر زۆر پێ تێکچوو بەڕاستی پاش ئەوەی کە چابەوە گوتی ژنی دەینم منداڵت نیە ژنی دەینم تەبعەن عیلاجی منداڵیشمان کرد بەس خوا نەیدا نەبوو هەموو دەمێ شەڕی دەکرد و ژنی دەینم و بە دزی من دەچوو خوازبێنی دەکرد و یعنی ئاگام لێ دەب مەسەلەن زۆر جاریش ئەم حەزنێ لێم تێک دەدا دوو جار لێم تێکدا بەڕاستی تێکدانەکەش کو یعنی ئەو کەسێک کە دەچێت خوازبێن دەگۆ با خێزانەکەت بێتن ئەو دەشوت پێ دەکەم ئەم نەدەچووم ئاخر جار یعنی پێش ئەو ژنەی بینتن سێ مانگ پێش ئەو وەختی. گۆتی ژنێکم دیتیتەوە دەیهینم گۆتم ئەمە ڕازی نیمە گۆتی دەلێ ئیر دەبی ژنی گەورەت بێتن ئەوجا ئەمن لەگەرت یعنی پێک دێم ئەمە ڕازی نەبم گۆتم ناچم. بەڕاستی تەلەفۆنم لۆ ژنەکەت کرد کە گۆتم ماڵم لێ تێک مەدەن هەر ئەویش خزمی خۆیتی گۆتم ماڵم لێ تێک مەدەن یعنی ئەمن زروفم لەگەڵ ئەو پیاوە پیاوە نەخۆشە بە هەموو نوعە چ تەحەمولم کردیە یعنی من زروفەکە ئیوەی نیە منداڵ ئێستا عومری 52 ساڵ یعنی منداڵ بە چی ڕادەگا یعنی بەڕاستی ئێمە هەردووکمان تێگەیشتینە یعنی دادەنیشتین مناقەشەمان دەکرد پێم دەگوت دەمگۆ ئێستا منداڵ قەین ئەمش حەزم لە منداڵیە بەس منداڵ بەو عومرەی بە چ ڕادەگە بە چیمە ڕادەگاتن. هەشت مانگە جیا بووینەوە دەوروبەرم یعنی زانیتیان حتا حدەچی هەندێک زانیتیان هەندێک نەیانزانی یعنی مەسەن مشکلەی ئەساسی نازان لە بەینی من چیە بەس دەزانن جیا بووینەوە بەس کەس تەداخولی نەکردێ بڵێ یعنی لەبەر چ جیا بوویەوە یان تەئسیری مەسەلەن لەومەی من بکەم بلێن جیا بوویەوە چونکە دەزانن ئەمن لەگەڵ پیاوەی کوو بوویمە هەموویان دەزانن. یانی هیچ تەئسیرێکی لەوە من نییە بەس بە عەکس ئەمن یانی غەمی چار دەورەکەمە کە غەمی لۆ من دەخۆن ئاشبوونەوە باشتر لەبەرەوە یانی من نامەوێ ژیانێک کە دروست کەمەوە ژیانی خۆم تێکدەم زەحمەت یانی ئەو ژیانێک کە تازە دەست پێ دەکەم زەحمەتترە تەبعەن بەس ئەگەر بزانم یانی لەسەر حەسابی کەرامەتی منە جیا دەبمەوە. وەرە دەستە ڕاستم تەفریقە. ئوستاز ئەوە جەلسەی ڕابردوو ئاماژەمان پێدا کە پێک هاتووین لەسەر. خول مخالعە پێک هاتوون وایە؟ بەڵێ لەبەردەمی جەنابتاندا. خودی داواکاروتی ڕاستە ڕێککەوتوم لەگەڵ داوالێکراو. خودی داواکاروتی ڕاستە ڕێککەوتوین لەگەڵ داوالێکرا بۆ جیابوونەوە بە شێوەی خولع لەبەردەم دادگا. دادگاکان کە شوێنی بەیەکگەیاندنی هاوسەرەکانن، هەر ئەوانیشن کە دواجار لەسەر ویستی هەردوولا یاخود لەسەر ویستی لایەنێک بڕیار لەسەر جیابوونەوە دەدەن و پابەندی دەخەنە سەر لایەنەکان. ئەوان جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە هۆکاری ئابووری و ژیانی سەردەم فاکتەری جیابوونەوەیە. جیابوونەوە چەندین جۆری هەیە، جیابوونەوە هەیە لە بەهۆی نەگونجانەوەیە، چ ژن چ پیاو داوا ئەکەن جیا ببنەوە لە یەکتری لەبەر هۆکاری نەگونجان، جیابوونەوە هەیە هۆکاری زەرەر پێگەیاندنە، یەک لە هاوسەرەکان زەرەر بەوی تر دەگەیەنن، زەرەریش چەندین جۆری هەیە لە قانونی باری کەسیا باسی کردووە هەندێکی. و جیابوونەوەی دیکە هەیە بەهۆی جێهێشتنە، یەک لە هاوسەرەکان ئەوی تر جێدەهێڵێت بۆ ماوەی زیاتر لە ساڵێک، لەو کاتە یەک لە هاوسەرەکان مافی ئەوەی هەیە کە داوای جیابوونەوە بکات بەهۆی جێهێشتنی هاوسەرەکەی. جیابوونەوە بەهۆی نەگونجانیش چەندین جۆری هەیە، هەروەها جیابوونەوە هەیە بە هۆی ئەوەی کە پیاوەکە بۆ نموونە بژێوی خێزانی خۆی ناکات بۆ ماوەیەکی دوور و درێژ. سەبارەت بە هۆکارەکانی جیابوونەوە، هۆکار زۆرن، بە سەدان هۆکار هەیە، لە کاتی ئێستادا سەرەکی ترینیان هۆکاری ئابووریە، سەرەکی ترینیان هۆکاری ئابووریە، هۆکاری کۆمەڵایەتیە، هۆکاری تەکنەلۆجیای سەردەمە. هۆکاری ئابووری ئێستا بە حوکمی ئەوەی خێزانەکان لەبەر نەبوونی مادە ناتوانن پەیوەندی ناتوان درێژە بە پەیوەندی خێزانی بدەن ناچارن لێک جیا ببنەوە کە لە ڕووی داراییشەوە باری ئابووری خێزان باش نەبوو وازحە یعنی کێشە زۆر دروست ئەبێ شەڕ و ئاژاوە دروست ئەبێ شەڕ و ئاژاوەش لە نێوان ژن و مێردا کۆتاییەکەی هەر بەداخەوە جیابوونەوەیە و دادگایە و ئەوانەیە. هۆکاری کۆمەڵایەتی ئەوەش زۆرن هۆکاری کۆمەڵایەتی بۆ نموونە ژن و مێرد پێکەوە دەژین لەگەڵ ماڵ لەگەڵ ماڵی لەگەڵ خانەوادەکانی خۆیانە مەسەلەن کچ کە زەواج دەکا لەگەڵ ماڵی خەزووری یا خەسووی دادەنشێ کە ئەمەش بە تێپەڕبوونی کات کێشە دروست ئەبێ. هۆکاری تەکنەلۆجی ئێستا مەسەلەی ئەنتەرنێت و مۆبایل و ئەوانە هۆکارێکە ئێستا بەڕاستی زۆر کەیس سەری هەڵداوە سەبەبی جیابوونەوەکەی ئەو هۆکارە تەکنەلۆجیە مەسەلەی بەکارهێنانی ئەنتەرنێت و مۆبایل کە بەداخەوە زۆر لە خێزانەکان چ چ ژنەکان چ پیاوەکان بە هەڵە بەکاری دێنن کۆمەڵێک گومان دروست دەکەن لەسەر خۆیان، پەیوەندی دیکە دروست دەکەن کە لەوانەیە بەرامبەرەکەی پێی قبوڵ نەبێ هاوسەرەکەی ئەو پەیوەندیەی هەبێ، چ تەنانەت پەیوەندی پەیوەندی برادەرایەتی ئاساییش ئەبێتە هۆی گومان دروستکردن و غیرەکردنی نێوان هاوسەرەکان و کێشەی لێ دەکەوێتەوە و ناچار دێنە دادگا و داوای جیابوونەوە دەکەن. تا حەڤدەی پێنج مۆڵەتان هەیە پەیوەندی بە یەکەوە بکەن، ئەو شتانەی کە پێشتر کێشەی لەسەر دروست بووە هەوڵ بدەن. لاپەڕێکی تازە هەڵبەنەوە. لە دادگای باری کەسی هەریەک لە هاوسەرەکان ئەگەر داوای جیابوونەوە بەرزکەنەوە بۆ دادگا بەو شێوەیە ئاسان نییە دادگا یەکسەر بڕیار بدا بە جیابوونەوەیان تەمە کۆمەڵە ڕێکار هەیە یەک لە هاوسەرەکان بۆ نمونە بڵێین ژن داوای جیابوونەوە دەکا لەبەر نەگونجانە. دەبێت نەگونجانەکە بسەلمێنێ. ئایا نەگونجانەکە، ئەو خیلافەی کە هەیە لە نێوانیان، گەشتووەتە ئەو ئاستەی کە ژیانی هاوسەریی ئەوان مەحاڵ بێ، نەتوانن پێکەوە چیتر بژین؟ ئەگەر خیلافەکە خیلافێکی ئاسایی بێ و قابیلی چارەسەرکردن بێ، دادگا مۆڵەتیان پێ ئەدا ئامۆژگاریان کە ڕەوانەی توێژەری کۆمەڵایەتیان دەکا مۆڵەتیان دەداتێ بۆ پێکهاتن دەکۆڵیتەوە لە ئەسبابی خیلافەکە دەبێ خیلافەکە ئەوەندە خلافی گەورە بن کە ببنە هۆی مەحاڵبوونی ژیانی هاوسەری. پارێزەران کە بە بەردەوامی کارلێک لەگەڵ ئەم کێشە کۆمەڵایەتییە دەکەن، جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە لەسەرێکەوە خەمساردی نێوان هاوسەرەکان و گوێنەدان بە خێزان هۆکاری جیابوونەوەیە، لەسەرێکی تریشەوە شەفافبوونی ژیانی کۆمەڵایەتی هۆکاری زەقبوونەوەی ئەم دیاردەیەیە. ڕێژەی ئەو دۆسیانەی کە لە دادگا هەن و دێنە لای ئێمە وەکو پارێزەر کە داوای جیابوونەوە بکەن بە شێوەی دادگەری یانی جیابوونەوەی دادگەری ڕێژەکانیان ئافرەتن. بەشێک لەو کەیسانەی کە ئێمە ڕۆژانە دەیانبینین لە دادگان و ئافرەتان داوای جیابوونەوە دەکەن، ئەوەیە کە پیاوان توندوتیژییەکیان بەرامبەر بە ئەنجام دەدەن، بۆ نموونە بژێوییان نادەنێ، بۆ نموونە لە ڕووی ماڵی هاوسەری پابەند نین بە گەڕانەوە یاخود گرنگیدان بە ئافرەتەکە. ئەوەی ئەمن تێبینیم کردبێ تاوەکو ئێستا ئەم کەیسانەی کە من دەیانبینم یا من ئیشی تێدا دەکەم وەکو پارێزەر، زیاتر ئەوانەن کە هیچ ڕێگە چارەسەرێکیان بۆ نماوە. زۆر جار وابووە بەهۆی بوونی داب و نەریت خێزان ڕێگر بووە لەوەی کە ئافرەتێک بڕیاری جیابوونەوە بدات. بەڵام کێشەکە دەگاتە ئاستێک کە ئافرەتەکە نەتوانێت ئیتر تەحەمولی پیاوەکە بکات. لە سەرەتا هاوسەرگیری بە پێی بەندەکانی یاسای باری کەسی لە چوارچێوەی گرێبەستی هاوسەرگیری دروست دەبێت. ئەم گرێبەستە کۆمەڵێک پابەندی بۆ پیاو و ژن دروست دەکات. ئەگەر بێت و هاوسەرگیری بە دوو حاڵەت کۆتایی دێت، ئەگەر ئەو حاڵەتە باس کەین کە مەبەستی بەڕێزتانە بە بڕیاری دادگا بێت و ئافرەتێک جیا بێتەوە، جارێکی تر هەر ئەم یاسایە پارێزگاری لە مافەکانی دەکات. بۆ نموونە ئەگەر مناڵێکیان لە نێواندا هەبێت، ئەم مناڵە لە دایەنی دایکی دەبێت تا ماوەیەک کە یاسا دیاری کردووە. باوک بۆی هەیە مناڵەکەی ببینێت. ئەم پەیوەندیە دەمێنێتەوە یاسا ڕێکی خستووە. وە گەر بێت و لە دەرەوەی ئەم پابەندیە هەر پیاوێک هەوڵی ئەوە بدات کێشە دروست بکات، بەڕێوبەرایەتی نەهێشتنی توندوتیژیمان هەیە ئێمە کە یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژیە. بەپێی ئەم یاسایە ئافرەت دەتوانێت پارێزگاری لە مافەکانی بکات. لە ڕاستیدا ئەگەر قسە لەسەر مەسەلەی جیابوونەوەی هاوسەرگیری بکەین ئێستا لەسەر ئاستی هەرێمی کوردستان دەبینین ڕێژەکە ساڵ بە ساڵ ژمارەیەکی پێوانەیی زیاتر بەخۆیەوە دەبینێ و ئەوەش بێگومان چەندین هۆکار و چەندین ڕەهەندی جیاوازی هەیە. دەتوانم بڵێم من بۆ خۆم بەش بە حاڵی خۆم مەسەلەی زیادبوونی تەڵاق بە شتێک نازانم کە تووشی شۆکم بکا و نابێ کۆمەڵگاش بۆ مەسەلەیە تووشی شۆک بێ. لەبەر ئەوەی ئێستا بەهۆی ئەو پێشکەوتنەی کە مەسەلەن لە بواری ژنان و کۆمەڵگای ئێمەوە هەنگاوی بۆ هاویشتراوە یعنی لایەنێکی ئەرێنی هەیە کە مەسەلەن ئێستا ژن لە دادگاکان لە هەرێمی کوردستان بۆ خۆیان سکاڵا لەسەر مێردەکانیان تۆمار دەکەن بۆ جیابوونەوە و قبوڵی کە کاتێک زانیان ژیانی هاوسەرگیری لەگەڵ مێردەکانیان زەحمەتەوە مەحاڵە دێنە دادگاکان داوای جیابوونەوە دەکا. وە بە نسبەت ئەو ڕێژە زۆرەی کە ئێستا هەیە لە کوردستان بەڕاستی ئەمن دەتوانم بیگەڕێنمەوە بۆ کەموکوڕی لە یاساکان کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە مەسەلەی تەعدیل کردنی قانونی ئەحوال شەخسی لە ساڵی 2008 و نەمانی فرەژنی هۆکارێکە بۆ زیادبوونی ڕێژەی تەڵاق کە ئەوە دەکرێ یەعنی لە لێکۆڵینەوەیەکی ماستەر لە لێکۆڵینەوەیەکی دکتۆرا باسی ئەو مەسەلەیە بکرێت کە بۆچی ڕێژەی تەڵاق بە تەعدیل کردنی ئەم قانونە زیادی کردووە کە پێم وایە مشەڕعی عێڕاقی لە ساڵی 58 کە ئەو قانونەی داناوە یعنی پڕ بە پێست بووە بۆ کۆمەڵگای عێڕاقی و بۆ کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئیسلامیش بەڕاستی. توێژەرانی کۆمەڵایەتی هێما بۆ ئەوە دەکەن، زمان و جۆری ئاخاوتن و ڕێز لەیەک نەگرتن ڕەنگە سەرەتای شکانی شووشەی خێزان و خۆشەویستی بێت. زۆر جار لەیەک تێنەگەیشتنێک لەسەر ئاستی ڕۆشنبیری هەیە بۆتە هۆکاری جیابوونەوە، دەبێتە هۆکاری جیابوونەوەی تاکەکان یاخود کەسەکان. بەڵام وەکو کاریگەری ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ کاریگەری لەسەر هەموو لایەک دەبێت لە ژن با بڵین لە پیاو منداڵ تەنانەت لەسەر کۆمەڵگایش. خۆی هەر ئافرەت لە کۆمەڵگا سێیەمەکان یاخود دواکەوتووەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەردەم بە چاوێکی یەکسان تەماشا نەکراوە. ئەمە یەکە لە کاریگەرەکان دایمەن ئێمە دەناڵێنین بەدەستیەوە. بە چاوێکی کەمتر لەم کۆمەڵگایانە تەماشا دەکرێت یاخود بە تاکێکی دوو یاخود دەتوانم بڵێم بە تاکێکی سێ بە دەرەجە تەماشا دەکرێت، بۆیە سەرەکەی کاریگەرە دەروونییەکان و کۆمەڵایەتیەکان زیاتر لە ئافرەتا بەرجەستە دەکرێت وەک لەوەی لە پیاوا بن. ئەمە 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 بەداخەوە ئەمیش لێ تێنەگەیشتنێکە یاخود تێنەگەیشتنی کۆمەڵگایە ئاستی ڕۆشنبیری و هوشیاری کۆمەڵگایە بەرامبەر ئەو تاکە. زۆر جار سێکە لە کوردەوە نایە نەها زەعیفە. فڵان کەس یاخود دایکی فڵان قەت بە ناوی خۆشیەوە بانگ ناکرێ یانی تەنانەت ناوەکەشی زۆر کات پێ ڕەوا نابینرێ بۆیە لە کاتێکا جیابوونەوە ڕوەدا ئەمە کاریگەریەکانی بۆ دواتر وەکو سەیرەکەی ناوی لێ نرێ بێوە ژن یاخود ژنی فڵان کەسی تر ئەوە وای لێک کۆمەڵێک ناو ناتۆرەشی بۆ دروست دەکرێت ناو ناتۆرەکان مومکینە 99% ی هیچ بنەمایەکی نەبێ هیچ شتێکی نەبێ. زۆرکات ئافرەتەکە بۆ خۆشی شتێکی لا دروست دەبێت ناچار بە بەردەوامی بیر لەوە بکاتەوە جارێکی تر ئەو پرۆسە دووبارە نەکاتەوە یانی ئەو ئەو ناخۆشی و نەهامەتی کە لە پێشتر بینیوەتی زۆر جار دەبینین سەرەکە کاریگەری نەرێنی لەسەر ئافرەتەکە خودی ئافرەتەکە دروست کا بۆ بۆی جارێکی تر هەوڵ نەدا ئەو پرۆسەیە دروست بکاتەوە. منداڵان قوربانی یەکەمی پرۆسەی جیابوونەوەن، کە بەبێ ئیرادەی خۆیان تووشی واقیعێک دەکرێن کە بۆ ماوەیەکی دوور و درێژ کاریگەری لەسەر یادەوەری و ژیانیان دادەنێت. هۆی هاتنی ئەو منداڵانە لۆ ئێرانە بە بەپێی چەند مەرجێکە، یەک لەوانە ئەو منداڵانە حالەتی جیابوونەوەیە کە دایک و باوکەکە دوای دروستبوونی کێشەی کۆمەڵایەتی لە نێوانیاندا بۆتە هۆی تێکچوونی شیرازەی خێزانەکە بە تەلاق کۆتایی هاتیە، منداڵەکان بووینەتە قوربانی لە نێوان کێشەی دایک و باوکیان. و هیچ کەسێک ئامادە نەبووە چ دایکەکە چ باوکەکە منداڵەکەی لە باوەش بگرێتن، ناچار منداڵەکە بە پێی ئەو مەرجانەی کە ئێمە هەمانە لێرانە وەکو منداڵێک وەرمان گرتیە. بێ گومان کە کێشەکە لە نێوان دایک و باوکەکە دروست بوو هیچ کامێک لە هیچ لایەنێک لە لایەنەکان منداڵەکەی لە باوەش ناگرێتن بەهۆی ئەو کێشە و ناکۆکیەی کە لە نێوانیان دروست دەبیتن. نە دایکەکە ئامادەیە منداڵەکە پەروەردە بکات یانی بە شێوەیەکی باش لە باوەشی خۆی بگری و نە باوکەکەش ئامادەیە. جاری واش هەیە باوکەکە خێزانی دووەم دێنیتەوە کە لەلایەن باوەژنی ئەو منداڵەیەوە منداڵەکە ناتوانێت سەرپەرشتی بکرێتن لەبەر ئەوەی توندوتیژی بەرامبەر منداڵەکە بەکاردێن ناچار منداڵەکە لێرانە دەمێنێتەوە هیچ جێوڕێیەکی نابێتن ئەمەش هیچ شوێنێک بە شیاو نازانین بۆیە ناچار دەبین منداڵەکە لەلای خۆمان دێرینەوە. ئەمن داکم ناناسم بەس بابم دەناسم. دێتە سەردانم دڵم خۆش دەبێ. ئەتوو لێرە دڵت خۆشترە لێرە دڵت خۆشە؟ بەڵێ. ئەدی وەکی دەچیە کن بابت پێت خۆشە بچیتەوە کن بابت؟ هەردووکم پێ خۆشە بەس ئێرەم زۆر پێ خۆشە. ئەم داک خۆم نەدیتیە نایناسم تەمەنم یەک ساڵ بوو لێرەم. حەتمەن منداڵێک کە لە نەتیجەی لێکترازانی خێزان و لە ئەنجامی دروستبوونی کێشەی کۆمەڵایەتییەوە لە ناو خێزانەکەیدا منداڵی ئاسایی نین کە دێنە ئێرانە دائیمەن منداڵی ینی لەلایەنی دەروونیەوە زۆر ماندوونە و زۆر هەست بە بێزاری و زۆر هەست بە خەمۆکی و گرێی دەروونی دەکەن بەڵام ئێمە لێرانە کە منداڵێک سەرەتا دێتە ناوخانە وەکو توێژەر سەرەتا لێی نزیک دەبینەوە لە منداڵەکە هەوڵ دەدەین وردە وردە لەگەر ئەو بیئەیە کە تازە لە بۆی دروست بووە ڕای بێنین لێرانە. گچکە بوو یان گەورە؟ گچکە بووی کە هاتیە ئێرە؟ نا. وەختی گەورە بووم هەندی خۆم بوو. هەندی خۆم. هەندی خۆت بوویەکی هەندی؟ ئا. تەمەنم چوار ساڵ بوو هاتمە ئێرە. ناچمە کن تاکە چونکە بەس دەچمە کن بابی خۆم خۆشم دەوێ. سروشتی کۆمەڵایەتی مرۆڤەکان وا دەکات لە دەوری یەکتر کۆببنەوە و خێزان وەک شوێنی خۆشەویستی و هاوسۆزی دروست بکەن. بەڵام لە هەندێ حاڵەتدا ئەم هێلانەیە دەشێوێ، بە جیابوونەوەش کۆتایی دێت، کە دەرەنجامەکانی لە ڕووی کولتووری و یاسایی و کۆمەڵایەتییەوە هەم لەسەر دوو لایەنی کێشەکە قورسە و هەم لەسەر ئایندەی منداڵەکانیش. هەرچەندە جیابوونەوە دەبێتە هۆی تێکدانی شیرازەی خێزان، بەڵام زۆربەی جار یاسا بڕیار لەسەر جیابوونەوە دەدا بۆ ڕێگەگرتن لە گەورەتربوونی کێشەکان، ئەمەش کاریگەری خۆی بەجێدەێڵێ لەسەر تاک و لەسەر کۆمەڵگا. کاتێکی خۆشتان بێ.